سامانی پەلەوەر وەک بەشێکی گرنگی کەرتی کشتوکاڵ بە سەرچاوەیەکی سەرەکیی دابینکردنی خۆراکدا دەنرێت و کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئاسایشی خۆراک و پڕکردنەوەی پێداویستیەکانی ناوخۆ و گەشەسەندنی ئابووری وڵاتان هەیە. لە هەرێمی کوردستانیش بەپێی راپۆرتی دەستەی ئامار لەبارەی سامانی ئاژەڵ لە 2014 بۆ 2019 ئاماژە بە سامانی پەلەوەر کراوە کە تا ڕادەیەک دەتوانێت پێداویستی ناوخۆ پڕ بکاتەوە، بەڵام نەیتوانیوە بگاتە ئاستی خودبژێوی لە کاتێکدا هەرێم ڕووبەرێکی بەرفراوان زەوی و کەشوهەوایەکی گونجاویشی هەیە بۆ کارکردن و گەشەپێدانی ئەو سامانە گرنگە. بە پێی داتاکانی دەستەی ئاماری هەرێم لە نێوان ساڵانی 2014 بۆ 2019 لە هەولێر و دوهۆک 790 پرۆژەی پەلەوەری گۆشت هەیە، بەڵام لە سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گرمیان 754 پرۆژەی پەلەوەری گۆشت هەیە. پرۆژەی مریشکی ئێلکەش لە هەولێر و دوهۆک 10 پرۆژە هەیە. کەچی لە سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گرمیان تەنها 2 پرۆژە هەیە. هاوکات پرۆژەی هەڵهێنەری پەلەوەر لە هەولێر و دوهۆک 32 پرۆژە هەیە، بەڵام لە سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گرمیان 14 پرۆژەی لەو جۆرە هەیە. سەربرنخانەی پەلەوەریش لە هەولێر و دوهۆک 7 پرۆژە هەیە، بەڵام لە سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گرمیان تەنها 2 پرۆژەی سەربرنخانە هەیە. هۆکارێکی جیاوازی و کەمی پرۆژە پەلەوەریەکان لە نێوان پارێزگاکانی هەرێم دەگرێتەوە بۆ زۆری ڕۆتین و نوێکردنەوەی مۆڵەت بە شێوەی ساڵانە، کە ئەمەش پێویستی بە کات و تێچووی زۆر هەیە. قەیرانی دارایی و ئابوریش لە ساڵی 2014 بەدواوە هۆکارێکی تر بووە بۆ کەمکردنەوە و نەمانی هاوکاری و یارمەتی حکومەت بۆ ئەو کەرتە کە ڕۆڵێکی گرنگی هەیە لە کەمکردنەوەی تێچووەکانیان. نەبوونی پلانی حکومەتیش بۆ پاراستنی بەرهەمی پەلەوەری ناوخۆ گرفتێکی تری ئەو سامانە نیشتیمانیەیە. دابەزاندنی بەهای دیناریش بەرامبەر دۆلار لەلایەن حکومەتی عراقەوە کاریگەری نەرێنی کردوتە سەر بەرەمێنانی پەلەوەر بەو پێیی هەموو پێداویستیەکان و ئەلەف بە دۆلار دەکردرێت و نرخەکەی گرانتر دەکەوێت و بە زیان بۆ خاوەنی ئەو پرۆژانە دەشکێتەوە.